یەکێتی ئەوروپا ئاسایی کردنەوەی پەیوەندی نێوان هەرێمی کوردستان و بەغدا بە پێویست دەزانێت لە پرۆژە بڕیارێک کە پەرلەمانی ئەوروپا دەربارەی پەیوەندی هاوبەشی ستراتیژی ئەوروپا و عێراق دەری کردووە داوای چارەسەرکردنی کێشەکانی نێوان هەرێم و بەغدا دەکات ئەوە شاتووە کە کێشەی هەڵپەسێدرا و مادە دەستوریە جێبەجێنەکراوەکان کاریان لەسەر بکرێت بێجگە لە چارەسەری ناکۆچی و کێشەی سامانە سروشتیەکان و وزە لە پرۆژە بڕیارەکە پەسەندی ڕۆڵی پێشمەرگەشکراوە لە شەڕی دژی داعش لە عێراق جەختیش لەوە کراوەتەوە عێراقێکی دیموکراتی زامنی سەقامگیری و گەشەکردنی وڵاتەکە و هاوڵاتیەکانێتی